مسعود بارزانی رایگاندو پارتی بنیادنری شرعتو هلب جارنی هرمبو عمل دیدارک لگال یان برایم کنسول گشتی فرانسه لاولیر وای بتو لا راگین راوی کادله ماوی دو سال پارتی مو هول کی دا هلب جاردن لکاتی خوید انجام بدره بلام رگری لا ورو چون هلب جاردن کرا باش کرا پنا بو دسی درکی و دادگای فدرالی بر دراو بو وای کشه لا هلب جاردن کی پاکو بیگر دروز بکره مسعود بارزانی دله به بشکردنی پیکاتی نتوی عینکان لا هلب جاردن بێبەشکردنی سەدا نەزار دەنگدەری کورد لە دەنگدان بێبەشکردنی هەڵەبجە لە ژمارەی حەقیقی کورسی سەپاندنی ڕێوشوێنی نادروست لە بەڕێوەچوونی هەڵبژاردن واکە کە هەڵبژاردن تەعبیر لە دەنگی ڕاستەقینەی خەڵکی کوردستان نەکات لە درێژەی قسەکانیدا کە لە ڕاگەیەنراوێکا بڵاوی کردوەتەوە دەڵێ پارتی لەگەڵ ئەوەیە کە هەڵبژاردنی پاک و ئازاد و بە بێ دەستێوەردان و دیزاینی پێشوەختە بەڕێوە بچێت هەڵوێستی پارتی لەبەرەوە بووە کە پیلانی دەست بە سەراگرتنی ئیرادەی خەڵکی کوردستان سەر نەگرێت لای خوشی و تویتی همو او کمو کوریا تکنیکی و پیشلکاری دستوری و یاسانه چار سر بکره ایراده و دنگی راستقینه گلی کردوسان دور لپیلان و انچامی پیش وقتا سر بگره و اکوملگی نیو دولتی او کار به با چاو دیری گرنتی کردنی البجرنی ازاد و راستقینه کل خزمت شرعیت و دنگی راستقینه گلی کردوسان دا به پارتی دیموکراتی کردوسان الویستی خوی لبرانبر البجرنی پرلمانی کردوسان را گند و دل ناچین جرباری البجردنیک لل دادگای فدرالی و یاساکی هموار کرده.